چالاکی بوونەری بووە لەم پێشجا شاوگەشی کورد لە شاری ئینترنێتی مادی بێ لە ڕەنگە شان پیرۆزبایی ساڵی بەهار بێ ساڵی هەموو هەمی ڕابردوو مناڵ و قوتابی خۆی نەبێ بە کارەکتەر لەو مناڵەکانی خۆیان پێگەین واتە نایان بەن بە کتاب دەرەوە ئایواتە لە بابەتێکە بابەتەکانی پەروەردەیانە بە هیچ شێوەیەک پەروەردەیەکی ڕاستەقینە لێمەکان تەنانەت بەڕێوەبەرەکانیش ئێوە وەکو بەڕێبەرەتی پەروەردەی سلێمانی ڕۆژئاوا سەردانی یەکەی چالاکی هونەری پەروەردەی سلێمانیمان کرد لە نزیکەوە لەگەڵ ئەو خۆشەویست و بەڕێزانە سەرپەرشتیاران و لەسەرەوە هەمیانە مامۆسابە کرد بەرپرسی دەستگاکە کۆبوونەوە هەمووکو پیرۆزبایی بەو سەرکەوتنانەی کە لە ساڵی ڕابردووە لەگەڵ هەموو قەیرانەکانە و بایکۆتەکانە ئەمان دەستگایەکی هونەری گرنگی پەروەردەی بوون کە توانیان زۆر لە چالاکیەکانی قوتابخانە و خوێندگاکان بەرجەستە بکەن و خێزانەکان دڵخۆش بکەن مناڵەکان هەست بکەن بەوەی کە لەگەڵ ئەو هەموونا هەموارەی کە ڕویان تێکراوە مامۆساکان بایکۆتیان کردووە بەڵام ئەم دەستگایە دەستی گرتن و بەهرە جوانەکان و بەرهەمە جوانەکانیان بۆ خۆیان و خێزان و کەسوکار و شاری سلێمانی و تەنانەت بۆ کەسوکارەکانە کە لە دەروی وڵات بوو ببینن ئەمانە هەمووی جێ دڵخۆشیە و هەر ئەمەشە بنەمای ڕاستەقینەی پەروەردەیی بۆ گەشەکردنی مناڵ لە شوێنێکیوە هەروەها پیرۆزبایی ئەومان لێکردن کە چەندین ساڵ ئەم دەستگایە کاری کردووە وە کەڵە هونەرمەندی گەورەتیا هەڵکەوتووە و مامۆستا بەڕێزانەی یادیان بەخێر بە کە لێرە ئیشیان کردووە ئەم هەموو مامۆستا خۆشەویستی کە لێرە دانیشتون ئەوان ئەمانیان پێگەیانوە ئەمانیش دەستی ئەو جیلە ئەگرن کە لە دوای ئەمانەوەیەت و بۆ ئەوی ڕۆژ لە دوای ڕۆژ ئەم کانیە ڕوونتر بێ گەورەتر بێ گەشاوەتر بێ جوانتر بێت و هەروەها قسەشمان لەسەرەوە کرد بەڕاستی بۆ ساڵی داهاتوو سەرەڕای ئەوەش کە بەداخەوە جەخنەوە کرایەوە کە هەموو چالەکیەکان بوەستێن لەسەر ئاستی بەرزی وەزارەت بەڵام ئەمان پێداگریان کرد لەسەرەوەی کە پێویستە چالاکی نەوەستێ پێویستە لەسەر گیرفانی خۆشمان بێ ئێمە خزمەتی مناڵەکانی خۆمان بکەین